كوانس بكرة روش بارانا قازور دروا قال دروا كلبابي قلو دروا مريشي قلو دروا استابي شمان بازار خوشا جمعان بازار خوشا شموان بازار خوشا روجا كان ديش بينز قازا شش قازا بس في شمان وجمعان وشموان زور دروا دستانا قاز و قەل و کەرەباب زیاتر گۆشت قاز خۆشترە دستانان خەرێک زیاتر دەبن و مشتری زۆرترە و قازی خۆمانە زیاتر سەرفیاتێ گۆشتەکەی بەتامترە لە قازی ئیت کە بابرێن دەواجن و بولغاری و ئوردەنی و بینین لە سەری پەنجەکانەوە بیر و خۆش ڕووناکەکاتەوە یەکێکە لەو دروشمانەی کە ئێمڕۆ لەسەر ئەو دروشمە کارەکەین بەوەی کە یادی ڕۆژی برایل نووسینی زبر ئەمڕۆ لە سنتەرەکەمان کە بە چەند چالاکیەک دەست پێەکەین و ئێمە ساڵانە ئەم یادەئەکەینەوە تا هێمایەکە بۆ نابینان چۆن گۆچانی سپی هێمایە 15 ڕۆژی گۆچانی سپی بۆ نابینیان چواری یەکیش هێمایەکە بۆ نابینیان کە تایبەتە بە نووسینی زبر برایل من بنايم حوري ئەمە کتێبێکی زانستیە کە من نووسری کتێبەکەم باسی سەلامەتی خۆراکەکات ئاماژمانەوەیە کە ئەم نابینیان بە ڕێزانە بێبەش نەبن لە ڕۆشنبیری زانستی بێگومان ئەوان ناتوان کتێب بخوێنەوە ناچار وەکو ئەرکێکی مرۆڤایەتی و ئەرکێکی هەم زانستیش بەڕاستی پێین بە کتێبی دەنگی کە سایبینن لەسەر ئەم دیسکەیە لەوێ نێژراون لە مەراسیمێکی گەورەدا دەتوانرێت وشەکانی هەموو زمانە جیاواز و جیهانیەکانی پێ بنووسرێت و بێتوانایی بوەستێنی. نه حركة بيا ولا الشولة شوينة أمر شولة بولات طبعا تشتت مستعملانة مال أوروبا يعني أو بخاشت كن طبعا بخاشت كن أو مال باش بخاشت كن أفصالة بازار باش يعني شبار شتر براستي حقيقة طيبتي فيريجك خاص أبيتشون أوروبا تين و يعني شهر زانه زانن مارکا ما مارکا اغلب قصدا ورید کن و ویگوی تقریبا امنا بجن تا بس گلک زنگی ویگوی عالم قصدا بالات کتن چون مارکا تشتی مارکا کلمات بالانن تشتش خارج سیم دین دهو که اربیلی بمش دهو که اربیلی مندراته طبعا تشتی اوروبی اصلی تنشیدی اویدی صینی ما صینی